من برسيارك كين ألين باشا تخصيص كردني أو دوانز زي الربيع الأول أو مانا بويادي لدايك بوني بيا غمالي خوا عليه الصلاة أمش زرالي كي داوة إما برسيارك ميا زرالك ما نفي بالله مخالفة ما لقال شي ياكل دوا شو سنتك ما ناو يعني بيش سنة ما ناو برد بيت يعني بيت فرجك ما ناو برد يعني بيش تيك ما ندا هنا بيت كا زرال بم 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 دينك يعني إما إما ما ماكل إما برسيارك لو أنا لە شوێنەکە خەلدانانی شدا ماڵی خۆیان و لە هەموو شوێنەکە ئەم یادی پیا مەریخوای ئەکاتەوە علی سەڵاد دس بەس پێمڕ زەررەکە چ ئەگەر بۆ ژۆرە کراکە عادتەکە کراب عیباەت زرە لەگەیسییاار لەوانەکە نخێ بەڵکو به پێەوانەوە تەخسییسکردنی ئەو کاتە وەکو تەخسییسکردنی تایبەتکردنی ئەو کاتە بە یادی پیاە مەری خواوە علی سەلاتوە سلام شتێکی زۆ زۆر باشە. ژابی زیاترە زیاتر خەڵک شحنێک وەەر ئەگرێتەوە تۆ ئیس لە شوێنەکە وا پێویست ئەکات کە دفعەیەک بە قوتۆ پاڵێک بەشتەوە بنیت یان شحنێکی بە قووەتی بیت یان گوڵۆپێک زیاتر داگرسیێنیت وا پێویستەکە ئیسسێرا پێویست ئەکدم گوڵۆپە لەم کاتی مناسبی بەرنامم ئماە بە قوۆت بێتیانە بە قووتی بەڵامم چووینە دەرو لە وانشتێکی کەمی تاابێت ئەمە لەو مناسبەیە هەرە واکەین ئەمانوێت شحنەیەکی زیاتر بین بە خەڵک . هیچ هیچ هیڅ یعنی الا بیر خصمی پیغمبر دی خوانه بی علی صلوات و سلام حرقویه کبیر یخون امال مرشابه احتفاله کین بمولودی ام ام سرور گو رمانه اته ام برشارکه لوانه کین ایا لچویا ایا بمخالفی سنت و سیر و قران دیته و پیمان بله با امازیه بینی خو بدخ شما معنی کامل کفرون یعنی خلق شتێکی جوان ببینن بە تایبەتی لەلایەن بەرامبەرەکانیانەوە، یان عادەتێککە بەردەوام کراوە ئیتر ئەمان بڵێن بیت دااییەوە بڵند دروستنیەوە و بڵند جاائی نییە ئیتر هەر مۆتەیەک لەو بابەتەوە رەگرن.